لێرە لە لێواری ڕووباری گەلی عەلی بەگ، خەم و ماتەم باڵی بەسەر ناوچەکەدا کێشاوە. ئەو شوێنەی کە شەوی ڕابردوو گەشتێکی خێزانی تێدا گۆڕا بۆ ڕووداوێکی هاتوچۆ. ئۆتۆمبێلێک کە پێنج سەرنشینی هەڵگرتبوو، کۆنتڕۆلی لەدەستدا و بەرەو قووڵایی ئەم ئاوە لێڵە هەڵدێرا. هەرچەندە شۆفێر و ئافرەتەکە توانیان لە ڕووداوەکە ڕزگاریان بێت، بەڵام سێ منداڵ کە دوو کوڕ و کچێکن و هی دوو خانەوادەن، لەگەڵ ئۆتۆمبێلەکەدا کەوتنە نێو ڕووبارەکە و گیانیان لەدەستدا. ئێستا کە چەند کاژمێر بەسەر ڕووداوەکەدا تێپەڕیون، تیمەکانی غەواس و بەرگری شارستانی بۆ دۆزینەوەی تەرمەکان لە ململانێیەکی سەختدان لەگەڵ کات و تیژڕەوی ئاوەکە. بەڵام هێشتا تەرمی منداڵەکان و ئۆتۆمبێلەکە لە نێو ئەم ئاوەدا ونن و نەدۆزراونەتەوە و گەڕان بەدوایاندا بەردەوامە. بەڵێ بەداخەوە ئەمە لە دوێ شەوێ مە هەر خەریکی گەڕانین بە دوای ئەم قوربانیانەدا کە سێ قوربانیمان هەیە بە ئومێدەوەی کە بتوانین هەرچی زووە لە مودەتێکی کەما بتوانین ئەم قوربانیانە بدۆزینەوە و هیچ لەو قوربانیانە با بڵێم بێ چارەنووس نەمێنەوە. تەواوی هێزە مرۆیەکانی خۆمان، تیمەکانی مەلەوانی ژێر ئاو و ئەوەی کە چی تەکنیکێک لە لای ئێمەوە بێ بەکاری دێنین. ئیسماعیل قادر کە لەم ڕووداوەدا برازاکانی بوونەتە قوربانی، بە چاوی فرمێسک و بە دەستی نزاوە لە خوا دەپاڕێتەوە بۆ ئەوەی تەرمەکان بدۆزنەوە. لێرە ساتەکان بۆ خێزانی قوربانییەکان وەک ساڵ تێدەپەڕن، هەمووان لێرە وەستاون و چاویان لە دەمی ئاوەکەیە تا بزانن کەی ڕووباری گەلی عەلی بەگ کۆتایی بەم چاوەڕوانییە تاڵە دەهێنێت. داواش دەکەن ڕێگاکە فراوان بکرێت و بەربەستی بۆ دابنرێت بۆ ئەوەی لە کاتی بوونی ڕووداو ئۆتۆمبێل بۆ نێو ڕووبار هەڵنەدێرێن. لە گەڕانەوەی دەوری سەعات دە ی دەقەکم سارێکم شەش شەو هابووە گەڕابوونەوە لە کانیمارانێ و پێش سارە شکەتیتەوە سیارەکەش و بەرامبەر هاتووە وەی زانیە شۆر دەرە ڕاست تێکەتیە کە تێکەتیە بەخۆی سایەقە شوفێرەکە دەرچووە ئافرەتەکەش پوریتی پوری شوفێریە مندارەکانش دوویان برازای منن ئافرەتەکە براژنیتم کچەکەی کە 16 سالانە ئەویش چژی برایتی. مناڵەکان تەمەنیان لە دەوری چەندە چەند کوڕ و چەند؟ دوو کوڕن هەردوو برانە یەکیان تەمەنی تەقریبەن سێ سالە شتەکمە یەکیان حەفت سالە کچەکە 16 سالە. زازن لێ ئەوندە زادەیش چا بکرێ و بی ئەو خەلکە چی دیکە توشی کارەسات نەبی ڕاستە قەزا و قەدەرە ئینسان هەر کەسەک باوڕی بە قەزا و قەدەری نەبی هەر ئیماندار نیە بەس بەربەستەک ئەگەر هەبا ئیحتیمالی هەبوو نەچبا ناو ڕوبار. لە ماوەی چوار مانگی ڕابردوو ئەمە 26 ڕووداوی هاتوچۆیە لە گەلی عەلی بەگ ڕوودەدات کە بەهۆیەوە حەوت کەس گیانیان لەدەستداوە و 51 کەسی دیکەش بریندار بوونە. ئەم ڕووداوە دڵتەزێنە جارێکی تر زەنگی مەترسی بە ڕووی بەرپرسانی ئیدارەی سۆران لێدایەوە کە پێویستە خەمێک لەم ڕێگایە بخۆن، ڕێگاکە هەم بەربەستی هەبێت و فراوان بکرێت بۆ ئەوی لە کاتی بوونی ڕووداوی هاتوچۆ ئۆتۆمبیلەکان نەچنە نێو ڕووبار و قوربانی لێ نەکەوێتەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، گەلی عەلی بەگ.